دیار لە قوربانە قوربانی سرە بڕێ بابەتی قوربانی ئەبێ چۆن بێ مەولەوی بۆمان باسەکە و خۆی ئەوێ ببێ بە قوربانی بەڵام ئەڵێ شەرتەکی مەرجەکانم دانیە قوربان قوربان قوربانن جەژنن شاییەن دەزنەگەردنن ڕۆی ئازاییەن ئەڵێ قوربان قوربانە و جەژن و شادیە خەڵک دەسەکاتە ملی یەکترین و ڕۆی ڕۆژی جەژنە پیرۆزە و ئازاد بە ئازادێ ئازاد ئەوە بە یەکتری ئەڵێن ئازاد بە هەی دەستبۆس دەستبۆس وەشنیگارانن خەیر پابۆس پابۆس خاتردارانن ئەڵێ دەزماچکردن دازماچکردنی زۆر جوانەکانن نە خەیر پێماچکردن پێماچکردنی عاشقەکانە خاتردارن کۆن کوشتێ و باردەی گوڵ جەمینانن هەی سەرهەی ئەرواح دڵخەمینانن ئەڵێ ئەو کەسانە جوانانەی کە دەموچاویان وەکو گوڵواتانە جەمینیان ئەڵێن کوا قوربانیەکە و بیهێنن کۆن کوشتێ و باردەی هەی هەی سەرهەی ئەرواح دڵخەمینانن عاشقەکان ئەڵێن ئەمە سەر ئەمە ڕۆح بۆ قوربانی کردن هەر کەس گیان وە کەف پەی نیگارێون هەر یەک قوربانی وەفادارێون هەر کەس گیانی لەسەر دەستێتی بۆ جوانێک هەر کەسێک قوربانی کەسێکی وەفادارە مەولەوی ئەفەرمێ سیوای سەودایی هەراسانەکەت مەحرەم مەحروم جەکەفتەی پای ئاسانەکەت بێجگە سیوای بێجگە لە عاشقی هەراسانی تۆ کە ناشکوری خوانە بێ مەحرومە لە کەوتنی دەرماڵەکەی تۆیشە نەپەی چەم سورمەی گەرد پاڵاتەن نەپەی گیان قوربان بەژنی باڵاتەن نەبۆ چاوم سورمەی تۆزی کەوشەکانت هەیە نەپەی گیان قوربان بەژنی باڵاتەن نەگیانی منیش ئامادەی قوربانی کراوە بۆ باڵا جوانەکەی تۆ مەرد پەی ئۆسادەی بێ درێغەکەت بسم الله و تەکبیر دەست بە تێغەکەت ئەڵێ وا من مردم بۆ بڵێ بە قەسابەکە ئۆسادەی ئادەی بسم الله و الله ئەکبەر و دەست بە تێغ پەی قوربان کردەی ناڵە نەی ڕەنگبەی چێشمە بۆ ئەربەی وەی پەی من ئەرنەی بۆ بە قوربانی کردنی کەسێکە ناڵەی وەکو شمشاڵ واتانێ ڕەنگی وەکو بەی زەردە چێشمە بۆ ئەربەی چی ئەبێ ئەگەر بێیت وەی پەی من ئەرنەی هاوار بۆ من ئەگەر نەیژێی ساتۆیچ من وەڕە بە قوربانی کە من وە قوربانی ڕای ڕەبانی کە کەوابێت تۆیش فەرموو منی بەرخ لێرە وەڕە مەعنە ئەوەیە بمکە بە قوربانی و من کە بکە بە قوربانی ڕێی ڕەبانی بۆچی ئەو سا تۆیچ پەیوێت خەیرێت کردە بۆ منیچ کەمتەر زوو خزامم وەردە بۆ ئەم جارە تۆیش بۆ خۆت خێرەکەت کردووە قوربانیەکە سەر بڕیوە منیچ نەجاتمە بێ دەست ئەم دەرد و ئازارەوە کە هەمە منیچ کەمتەر زوو خزامم وەردە بوو ئەم جا مەولەوی کە ناسناوەکەی مەعدوومیە فەرمێ مەعدوومی بەوبەخت ناتەمامنی ڕاسن بێدەوڵەت خەیاڵ خامنی ئەی مەعدوومی بەوبەخت تۆ ناتەواوی بێ ئیقبال خەیاڵی خاوە کردووە بە کەڵکی قوربانی بێیت قوربانی مشیۆ جەعەی پەری بۆ فیدایی پەسەند ڕای دڵبەری بۆ قوربانی ئەبێ لە عیب بەری بێ عیبی پێوە نەبێ فیدایەکی پەسەنی ڕێگای دڵبەر بێ تۆ پاش کەستەی بەردی هەردی دەرد چەمکۆرم مەینە تەنزایف ڕەنگ زەرد خەیاڵت کردن جەڕووی نادانی چ لایەک وە تۆن ڕوتبەی قوربانی ئەڵێ تۆ پێشکاوی بەردی هەردی دەرد و داخیت چاوت کوێری مەینەت بووە ممکنە لەو کاتا بوو بێ کە مەولەوی چاویشی کوێر بووە لاشەیشی زەعیفە ڕەنگیشی زەردە ئەمانە هەموو عیبی قوربانین قوربانیە پێشکاوێ بە کەڵک نایە چاوی کوێر بێ بە کەڵک ناوێ زەعیف و لاواز بێ بە کەڵک نایە تۆ پاش کەستەی بەردی هەردی دەرد چەمکۆر مەینە تەنزایف ڕەنگ زەرد خەیاڵێت کردن جەڕووی نادانی چ لایەک وە تۆن ڕوتبەی قوربانی جا من دەقەکە خوێنمەوە بۆ ئەوەی ئینشاڵا باش جێگر بگرێ قوربان قوربانن جەژنن شاییەن دەزنەگەردنن ڕۆی ئازاییەن هەی دەستبۆس دەستبۆس وەشنیگارانن خەیر پابۆس پابۆس خاتردارانن کۆن کوشتی و باردەی گوڵ جەمینانن هەی سەرهەی ئەرواح دڵخەمینانن هەر کەس گیان وە کەف پەی نیگارێون هەر یەک قوربانی وەفادارێون سیوای سەودایی هەراسانەکەت مەحروم جەکەفتەی پای ئاسانەکەت
نپیچم سرمی گرد پالاتن نپیان قربان بجن بالاتن مرد پی اوسادی بید ریغکت بسم الله و تکبیر دزبتی غکت پی قربان کردی نالنی رنگ بی چشم بو اربی وی پی من ارنی ساتو اج من ورا با قربانی که من و قربانی رای ربانی که او ساتو اج پی وید خیرت کرده بو من اج کم ترز و خزامم ورده بو معدومی با وقت نا تمامنی راسن بی دولت خیال خامنی قربانی مشیو جعیب بریب و فدایی پسن رای دل بریب و تو پاش کستی بردی هردی درد چمکور مینت تن زایف رنگ زرد خیالت کردن جروی نادانی چه لایق و تون رتبه قربانی.